بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على حبيبنا ومقتدانا وسيدنا محمد وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم صل وسلم وزد وبارك وتكرم وتفضل وترحم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين إما داراني آزيس يواناني مالكي خواي پروردگار لناخي دلما و صلاوي خواي پروردگار لأيك السلام عليكم ورحمة الله وبركاته سواز بۆ خخوای پروردگار کە من دڵام ئەم کۆبوونەوانەمان تەنها و تەنها بۆ شارەزابوونە لە ژیان ناممەی دوایین پێغم مەرسل لە الله و عليه ه ووسسەلم هەربوو ئەوەی کە بزانن لە چی بەەرەکەتیەکان ئمامی مالک جارێکیان ئەچێت ئە مزگەوتێک لە سوچێکی مزگەوتەکەەوە چوار پێنج خوێنکار فەقێ دانیشتون دراسی، تجوید و قورآانەکەن لەو دی و پایەکەەوە پیاوێکی ڕێبواری تەمزگەوتەکە زۆر هیلاکە دوایە تەواکردی نوێژەکەی ئەوێ سەرخەوێ بشکێنێ ئێمامال ئەچێت ەلایەوە ئەڵێ خاڵکیان ئەتەوێ بخەوی ئەڵی قورببان بەڵێ ئەلێ دەبرۆ لە پشتی ئەو پاییاەوە لەنزییکی ئەو تەلببانە بخەوە. ئەا آخرترسم پێم ناخۆشەچکە ترسم شتێک بێت ناڕحتیان بکەم زعااجانکەمێ پرۆدی وپ پایەکەەوە لە نزیک ئەوواام بخەوە دڵنیا بە ئەگەر بمری با لە مزگەوتی شابی ئێرە بۆ ئەوێ فرقی هەیە ئەوە نە مەجلس و زییک و یادی خۆی پروەردگار و دراسسەکردنی ئەم زانستە شەعیانە ئەوە نە بە پیت و بەەرەکەتەلای خۆی پروەردگار لەبەرو بۆ ڕوحێتەوە مامەڵەکەن کە انشاء الله ئێمە ئێستا لەم دەقە کە کەش وهوایەکی زۆر سااردە لە دەرەوە ئەو کاتەمان لە خۆمان گرتو و هاتیە ئێرە انشااء الله خوای پروردگار فریشتی نارردووتە سەر دەەوی بۆ ئەوەی چوارددەەوەرمان بتەن و دوای خێمان بۆبکەن. لە زنجیررە بااسەکانمانە ئەگەی نەوانەی 25 دەست یان نامی دوایین پێغەمەر سەلات و سەسلامی خخوای لەسەر. پێشەوەی دەستکەم بەوانەی تازاە لە دەرسی پێشوا ئەو خۆشەویستانەکە تێبینیەکیان فەرموو یان دوکتۆر کە ئەچین بۆ شاری مدیینەی منەوە لە مزگەوتی پێغەمەری خوااست لە الله و عليهه ووسلم نوێژەکەین، ت لە دەرسەکەی ئاماجد بەوەە کە قبلە گۆڕا ئەی قبلە کۆنەکە لە کوایە کە منەبواە لە دەرسی پێشوە ئاماژە پێ بایە ووالم دررسها تەواوی یەکەمیشەاء الله گۆڕانی قبلە لە مەجد و ئەاقفاوە بۆ مەجد حەرام لە مزگەوتەکەی خۆیانە بوو پێغمەری خاستل اللله عليهلیوەوسلم لە مزگەوت تێکا بوو کە سێ کیلمەترنی و ئێستا لە مزگەوتەکەی خۆیوە دوورە ئێسە لا گۆگڵی شەیبن مەمسجد دوڵقیبلەینی پێڵن، مزگەوتێکی سپی پاککو و تەمیزی جوانە پێغەمەری خوستە لە الله و ع عليهه وەسەلم بەنووسولم کە هۆزێک بوون دوور بوون لە شاریم بەدینەوە مزگەوتێکی بۆ دروست کرد بوون لە وێن وێشژیانە کرد.ئتر بۆ شویشیوانیان سەردانی ئەکردن. سەر لە نیوەڕۆیەکیان سدانێکی ماڵی عممو بەشیرەکات کە تازەیەکیانەبێ بۆ سەر خۆشی ئەچی بۆلایەن کە ئەچێتە ئەوێ لە خۆشییان نازان چی بکەن، تكليفي زور لي كان ألين والله يا بيا أمني ورب ماني توا. في صلى الله عليه وسلم كم أصحابي كرامي لقلع عبيد لو مزجوتا نيجيني وراه هندي على افرمن فرمن نيورو, نيورو ما يو ناني عن خوار بس راهو نيجي عصر فعلى كل حال لبيني نيجيني وراه بيان عصر تعذب نوش لدور لدوركعات وبوبو بشواركعات في غمار صلى الله عليه وسلم هميشو هموكات لأن زاكان برو يا فرمو خواي قال قبله يك بيت بي بيت. بي خوش بو مسجد الحرام بيت قبله مسلمانا حتى لا اتكانا فرمي فلنولينك قبله نرضاها رود ورنا اجيرين رود برو قبله ك خوشه فلنولينك قبله ترضاها اما انا ام محمد جان صلى الله عليه وسلم خاطري يا بولاي خويا افرمي رود ورت أشرخينين روب كر رو قبلية روو كتوبي رازي توبي خوشا دور كعد رو قد سكن يكسر خواص صلى الله عليه وسلم روي ورق جرو مسجد الحرام سير لواي اصحابي كرام بطواوتي اوانيش بي اوي سينوجيم كان حركه شاي ان لبيغمر صلى الله عليه وسلم بوشيوازا ئاکات ئەوان یەکسەر ڕوەرەگەێەسەر ڕۆ مسجد و حرا. کەواتە مەجدولقیبلێتین ئەو شوێنەی کە قبلێتیا گۆراوە و لە مسجدڵ قبلەتی نابوو. خۆشەویستانم. ئێمە هەندێک بابەتی گەورە و گرنگمان باس کرد لە قۆناغی مەدینەیە کە بریتیبوون لە کۆمەڵی کاری قورس پێ غممەری خواستە لە الله و ع عليهەی وەوس لەم ئیشی لەسەرکردن، بە جۆریێ لە جۆرەکان چارەسەرێکی جوانی بۆ دۆزینەوە و چارەسەری کردن. بەڵام بمانە و نەمانەوەی لەم قۆناغەیە بەو پێی کە مسلمانان هێشتا نەکە وونە سەر پێی خۆیان باری دارایی و ئابوران وەکو پێویست نییە ئاماژدانم بۆ ئەهلی صفا پەیامێکی ڕون و ئاشکراە بۆ ئەم بابەتە بۆ یە من حەز دەکەم لەم ژیان نامایی پێغەمەری خوااستە لە الله و عليهەی وەسە لەلم کە بۆ ئێوەی باسەکەم، جارێکی تردابەزانەوەی فرموودەکان بێ بەو معناایی کە، ئێمەبوو ئاەتە پیرۆزەکان، بۆ سوورەتەکان، بەشکمەوەی کە هەندێکیان لە مەکەی یادابەزیون و هەندێکیان لە مەدین یا و هۆکار و سبببب و زولان هەیە گرفتێکمان نییە لەوەیا کە بزانین ئەم سوورەتەیان ئاییان ئەم ئاەتە پیرۆزەکەی دابڵزیوە. بەڵام گرفتێکمان بۆ فرموودەکان هەیە کە مثللا فرموودەیەك اینین نەمە لەاعماللو و بیننیە. زور خوش ابو بمان زانيا آية پیغمبری صلى الله عليه وسلم لسرتاي مدينة لصالي كمي كوتشيا فرمويتي يا ايه لكوتا كاني تمنيا كأما اگر وردك دراسي جان نامي پیغمبری خواه صلى الله عليه وسلم بو هندي كان اتواني سردائك من دست قال لي رو حزا كم بيكشتان پیبلن كمالك فرمودة من هيك باس وهي بيغمري خواس صلى الله عليه وسلم بۆ ماوەی سێمانگ ئاگر لە ماڵە پیرۆزەکە یانەراوتەوە ئەلم کۆناغیا بوو. حتا هەندێک مسلمان تە ئەوویل یەکەن بابوان و بۆ چیشیە پێغەمەری خوااستە لە الله ع عليهەی وەوسلم بۆ ماوەی سێمانگ ئاگر لە ماڵیان نەکرابێتەوە. ئەمە ئەم بان خوازان وتار بەژانە هەمی شارمان ن فقیر بین. ناببەتەکە ئەوە نیە خۆشەویستان. بابەتەکە ئەوەیە کە پێغەمەری خواستە لە الله و ع عليهەی وەوسلم لەگەڵ مسلمانانە بە حکبووی کەزێدی خۆیان بەجهشتووە، باخیان هەبووە، بيستاني أنا مالو سروتو ساماني أنا بدسي بطالها هاتونة شاري مدينة لسفرة ويسدس فيها كان حالتك طبيعية كي سلم قناغها قناغك قناغك فقيرية با أنصار جار متيان بن بلام هر بيراناغن شكو أنصار بكو خوتانا زانن فلاح بون بازرقاني قولنا بون كابتوانن دز ماي أمان بشوازك ديار جگان بو بركانا بو پیغمبر خواص صلى الله عليه وسلم بلي الم قناغيا مانگی ڕێک ئاگر لە ماڵیان نەکراوەەوە هەر پێ هەممەری جوانە بۆسە لە لاڵ وسلم زۆربەی ئەسحابی کراام حاڵەتێکی نەخوازرا و هەبووە سەبریان گرتووە خما و ئەو ئەگەشتێکی بەسییت حەتتاوەڵ لای خۆشەویستان باوەڕتان نەبێ ئەگەر بە وردی دراسی سەرچاوەکانکەین کە ئەو خواردانی لە شاریمەدیینەیەها بوون هەر بە میوەکان و بە خواردنەکانەوە باوەرتانەبێ ئەگەر ئاوا پۆلێنێکی بۆ بکرێ ناگاتەبیست خواردن بە میوەکانیشەوە كشيء ام هم نعمة بردسي ما هي والله جاري وهب بيغمرى خاص الله عليه وسلم أجر بحال خواردنك توزي خوش عن بنايا لك وتايا الحمد لله يكذب أصحاب أصحابي كرام فرمو لا تسألن يومئذ عن النعيم ثاني ثان ليك درباري أمي عمتان آيا شكرا أنا بجري تان كردوا إما إيه جور مقبلات شن خواردن ی تەمارکێتێک بەدا ها و سەها بە جوری خواردن هەیە. ئەم هەمووو ححمەتە لە بەردەستمانایە کەچی دام ئەوە دەست وقاوین دایم بەرشااو تاریکی وەکوو پێویستی شککررانی بە جری خۆی پر وەردگار ناکین کەلا چه نازونی ئەحمەەتەکەین؟ باوە تا نەبێ جاری وا هەبووە. سەحابی کێڕام بە ئەو بکری صدیخۆ ئەمیکوری خەطبیشەوە. حاڵەتی بررسێتیان گەشتوە ئاستێک کە لە ماڵەوە هیچ نەبووە؟ بردێکی هێنا و خوستێتە ئائێری، تونگ بە بەم چۆن پشتێن گە بەستیم کودەواری خۆمان توم شتەکی ها چوێنسان کە برسی بوو ئاپشتیشەمێتەوە لە برسا، تونگ شتەکیان داوا بوو ئاوا بۆی بەرگی بررسێتەکە بگرن. حتا وستی بچێتە مزگە بۆی کە بزانێ شتێک لە پێغمەی خوااست لە الله علیو وسلم بەدیناک بۆی کە ئەگە شتێکا و پێکەوە بچنبیخۆ کە ئەبین پێغەمەی خوااستە لە الله عالو وسلم نەک بردێک، بەردەکەەم حجمەکەی گەتر بۆ جاریوا بۆ دوو بدیشی بەستوە لە برسا. بسکی او بو اویکا پشتینه چمتوله برسه والله او ایتیک لدر سکانی پیشواب باسکردن و اثرون علی انفسهم جاریک ان غریبه یک ری اکوته مدينه باشا کبو ایواره امانی تو طبعا پیغمبر خدا صلی الله علیه و سلم کوم الالتزامات بودرو سب ولما لكش یا هیچ نبیاته یک یک لاصحابکان طبعا زور استاد ابن اصحاب کرام یکسر هستین بشکان کردوا او انا بدلو درون يعني يا بيغمري خواب صلى الله عليه وسلم يكسر هزب باب اكا افرمي اي بيغمري خواب صلى الله عليه وسلم ام ميوان غواريا ام اواري من لخزمتيا من ايبا ما هو معلوا هستي بكدو بيغمري خواب صلى الله عليه وسلم هيج لما يعني والتزاماتك شبو دروز بنات واني ميوان داري بيوستي ام ميوان كوتاي عصر الدمو اواري بيج ميوانك اجتو معلوا ڵ ئااف میوانێکمان هەیە ئەڵێ پیاوەکە و الله هیچ چی بێ لە تۆهێنیخوا شاهیددا بەس خواردنی خۆم خۆت ئەو هیچ پچێکی بەسییتمان هەیە ئەڵێ مشکلێن یە لە مزگگە و لەگەڵ پ پێمەرییخوایر لەلله عليه وسلم کن نوێژ مەمریمان کرد سنە دەکەم وتۆزخۆم تخیرەکەم تا دنیا تاریکە بێ کە هاتیینەوە ماڵەوە چراراکە بکوژێنەرەوە ئێمە زموکوت بە قابو قاچغەکەکەین بۆ ئی و هەستک کە ئێمەش دەگەڵی ئاخوین بس تو اخواج نك لايك بس بو الله يواش بيا ميوانك ميوانا كشو ابا خويا ان مشغولا كن خوارنك نك بو دانن جوي كي تاريخي دروس كن بو ميوانا بو خويا ان بس دز ببرسيتي او شوا بن السر باشا اما متواتره اما ام حديثه حديثه كي صحيحه تنانت في غمر خواص صلى الله عليه وسلم ام ميوانك شو امنيته ام غريبه لا ام ميوانا كانوا يجي بيانيا بومزغوت پیغمبری خدا صلی الله على سلم آواش سری که که افرمه سرم سر آمینه لم کار ام شو او صحابي ويستي بيشارة ويؤثرون على انفسهم ولو كان بهم خصاصة. بلام خوايب الورد قال لحو طبقية اسمان وبيغا مركية قدارة كاتوا كا ام خيم ومبادئ جوران لنا وشاري مدينة ايا. دس دولتك ادعى بامبيا ومزنانة لە خۆ یانەابورن لە بەر خخاطری غریبەیەک بۆیەخواای پرۆزگار پێغەمەری خوااست لە الله عليه لە وس لەماگەدار دە کاتەوە ئەو ئاەتە ژیێتە خوارەوە تا ڕۆژی قیامەت دێ مەشازی پێوەکەین هەل ئاستیاون ئەسحابی کرا وردە وردەوەکو لە دررسی پێشوا پێموتن نوێژەکان بوون بە چوار ئیتر وردە وردە ئ مەحالین کە ئەم ئەڵقە تۆماەکەم لە خزمەت تانا لە چمانگیەکەین لە مانگی حوتان مەبست مانگی حوتی کۆچییە. لە مانگی ڕەجەبین، ڕۆژی دووشەممە یەکی ڕەجەب بوو. لەمەدینەشە لە مانگی ڕجەبا و لە کۆتایی زیستانەبوون. ب زەوتێت ئەم کاتانی خۆمانەکات کە ئێستام ئەڵخەیە تۆمارەکەین کەی پەخشەکرێ نازانم. ورددە ورددە ئیتر لە مانگی ڕەجەبا خوای پروردردگار کۆمەڵێ ئەحکامیتیی دا بزانە سەر ئەم مجتە مع ئەم مشتتەمع تاازە. شو كاتر رو كوس مكان ابنوا ابي الشحني خوان كانوا بطاقه ايماني نزيق ابنوا لما شعبان لما شعبانا شا مانجي رمزانيان بودا يعني روجوي مانجي رمزانيان لا سلفر زكري لبستونوي رمزانا زكاتي سلفيتر فر زكري بلا مخوتا نزانن لحفي رمزانا جانجي بدر رياوه بوشي ليكي رمزانا ج... ەر فترە واجب نکرا لە سریان جارهێشتا مسلمانان قۆناغێکی لاوازیانەیە لە ڕووی داراییەوەکو پێویست نین بەڵام لە جنگگی بەدراخوای پروردگار یارمەتیدان و لەڕووی داراییەوە بژانەوە بۆیە لە ٢ ڕەمەزانە زەکاتی سەررفترش لەسەر مسلمانان واژ بکرێ. ئتر لەمە لاوردە و دە ڕوووبڕووی جەنگی گەورابنەوە خەڵکان دژایاتیانەکەن ئیتر جنگ و جیها دەستپێکەکە ئیزان پێئدرێ بەقییتال و ڕووب ڕوبنەوەی کافران و سرەرانی قڕیش، أبي بم أحكام عبادة يانا شحني إيماني خوان والله خوش ويستانم إيه مجلم رويا برو برو بونوي كسبكان بكان أبي خومان بمعنى شحن كينوا والله أو بيانش بينش فرزين جكت كبا جماعاتك أيتو سنة كان تفرام زور زوري فرخة لروشي كترا كالركعات دو سيما فريا جماعاتك أنت هم له نحيد له درن توا هم له نحي برکته رسخه روزيتا هم له نحيد حالته درنيته له خوته معلوم نه له درو برتا اگر واني بلن واني به برو خوش وي بي سن پويست من بم حالته هي بلې په غمري خواسته الله عليه وسلم پيش اوي جنگي بدر روبدات هشت مفرزي سرتائي له هند کې نه اخوي تواجدي هبو په با د وروبري مدینه اګران بو وای کچونکه ل درسې پښو عامه مان په کنامې کاو بو شاری مدینه بو عبد الله بن سلول کایما تاریخ پلان او ماندانا بو او بو وای ک جنگی کی قرب دغه مسلمانان اپکین پیغمبر خوا صلی الله علیه وسلم بو نامې زانی او تفرخی فی خصتن بلام اتر اموبه هو کار ک پیغمبر خوا صلی الله علیه وسلم زور بوریانه او مامله لګل د وروبراب کا پیغمری خواص صلی الله علیه و سلم سړيک اناره مفرزه یک اناره افرمید بر متابعی کی وردی دو چواردوري مکم وبکن ځان با سو خواسته کئ اوان اج اشن بو وردی بابت کم متابعا کن ینه وخ خدمت پیغمبر خواص صلی الله علیه و سلم طعن ما وی کی پچو الان ای پیغمبر خواص صلی الله علیه و سلم سران قریش بازرگانیەکی گەورەیان ڕێک خستووە ئەم بازرگانی پێشتر بەو شێوازە گەورە نەبوو. بازرگانیە کە ئەوی سەرپەرشتییەکە ڕەقەمیەکە لە مەکەە کە ئەبوسفیانە. یارە بازرگانیەکی زەخمەوەچل بازرگانی گەورەی مەکە حیمایی ئەبوسفان بۆم بازرگانیە. پێشتر بازرگانی ویان نەکردووە.هزار وشتر. فاقیان پێ بووە تەنانەت مەزەدە کراوە خۆی داوە لە قەرەی پهزار دینار، پ هزار دیناری ئالتتون بوو بۆ ئەو سەردەمە زۆر زۆر بووە کە زۆربەی زۆری سوت و سامانی ئە مسلمانانە بووە خ سویانتەناوە ئەوم کەسابەتەوەکە دەستیانگرد بەسەر ماڵەکانیانە ڕاستڕۆژیان کرد دەستی دووە موسیەمی کرا ماڵانەیانئتر پارەیەکی زۆر ئاتە دەسییان پێغمەری خواست لە الله و عليهی وەوسلم کە بەم بازرگانی زانی. کمەڵی ئەحابی ڕاممی کۆ کردەوە فەرمووی ئەمان بە تەمای ئەم بازرگان من لە شاری مکە کاتێکە کۆچم کرد بۆ مدینە چونکە ماڵەکانیان بە ئامانت لای مندانابوو وەکوو خۆی تەسللیم کردەوە ئەگەر چی ئەوان تهدیدی کوچنی من نیشان کرد بەڵام ئێستا من کۆمەڵی مسلمان لەگەڵ منامهاجررن لەم شاری مدیینەیە بە بۆنەی ئەم هاجررانەی دەوروریری من زختێکی زۆرمان لەسەر شاری مەدیینە دروست کردووە زۆرێک لەو ماڵانش کە ئێستاوان بازرگانی پێوەکەن ماڵ و سروت و سامانی ئێوە لەبەرەوە ئەبێ بچین ڕێگەیان پێ بگرین حددی ئەقل دەست بگرین بەسەر ئەو سوتیا کە ئەوان لە ئێمەیان داگیری کردووە بیگێڕینەوە بۆ خاون حەقەکان پێغەمەری خوااستە لە الله و عليه و وسلم کە ئەم سرریەیە دەرەکە لە کۆتایی زستان و لە مانگی ڕەجە بایە پێ وترێت سرریتون نەخلله مەفرزەی نخلە.تەمەەنەبوووسیاش ئاگاداری بوارودۆخەکەە زۆر بە ووریایی مامەڵە لەگەڵ بابەتەکەی ئاکەا. ئەبوسیانەگاتە شوێنێک نزیکی بەدە کۆمەڵی کەس لە یا دانیشتون پرسیاریان لەکە ئەڵێ زەحمە نەبێ کەس نەهاە ئەم ناوە ئەڵێن بەرە وڵای دو ئەس سوراتن بەم ناوەی ئەگەڕان و هەندێک پرسیروشتیان لە خەڵکی کردو و ڕۆشت پێیان نەتان ناس نەڵێنەوەە. ئەڵێ ئەی ننازانن ووشروشتەکانیان لە کوێڕگررت ئەڵ علیو پشتەوە و شتەکانیان بستەوە و لێرە ئاوێکیان خواردەوە خیان فێنەکردەوە و ڕۆشت. ئەچێتە شوێنی وشترەکانی، ڕێک بە دەستی خۆی پ پاشەڕۆی شتەکان شیتەڵکاتەوە کەشیتەڵی ئەکاتەوە بە پاشەڕۆکەیانە ئەزانێ ئەم موشترانە لە مەدینەوە هاتو. هەبوسیان کەسێکی زۆرگورییا و مححنک و. لێزان بووە ئەڵێ ئا ئەم پاشڕێ و ئەم خوارد نە خواردنیە وششترانەیە کە لە مەدییناپیانەدرێ بەو خیا مەفرزدە سەتاییەکانی مححەممەد ناتون بۆ متاباییەمە یەکسەر ڕێبواری کاروانی بازرگانیەکەی ئاگۆڕی بۆ شوێنێکی تر پێغەمەری خوااستە لە الله و عليهی وەوسە لە ماوان هەر کەوونەتە ڕێ بۆی بگەن ئەو شوێنە و بگەن بە عبوسیان و ئەوان ئاگای لەوە نیەەکە ئەمان بەو حاڵەتیان زانی و و کاروانیەکەیان ڕێگەکەیان گواستوتەوە في غماري خواص صلى الله عليه وسلم بو أوهج مفرزيتر أوهج سريي شوتر هر همويان مهاجر أنصاري لقل خيانه هنا و ولا خزمو كسوكارا كان يخوشي بون چونك أم حالتانا أقل لبير تانبي لبيماني عقبية كمدوما أهل مدينة وعديانا بباراسني في غماري خواص الله عليه وسلم دفاعي لبكن بلام لبيمان نامك يا باس خواصي دروي مدينة تانية بويا براسي أقر پابندیش نمی‌نبا وعده کی خویانه ولد دروی مدينة طبيعي وریگرند. بل أم يانا يعني كأرون بيغمري خوان صلى الله عليه وسلم لقل خويا أفرمي أوا كارواني قريش برغاون كي دي لقلما زخدناك على ويعني لعب أبي هموتان كي أتوانى بابي لقلما خوش يستعلم سي صحابي بضعة عشرة بكارين سي صدو شوارده صحابي عندي اختلاف يا شواردة سيانزية بانزية يا شواردة كي يلا بجيرين سيصدو شواردة صحابي لقال في غماري خوايا صلى الله عليه وسلم أكون الربو أويك أبجان بو كاروانية هشتاو شش يعني مهاجرين باقياتك أي يعني أنصار يعني الرجاي أنصار كان أم جارز زورتر لا مهاجر كان كاتك أجنة نزيك شوينك أبو سفيان إيش حالته أذاني لولا پارەیەکی زیاتر ئایا بە ەیەەکێک لەوانی کە لەگەڵ یایای ئەڵێ بەسریەترین کات لەولاوە قەڵبی کە و برۆرەوە بۆ مکەکە پێیان بڵێ وا مححەممەد خۆی و سەحابەکانی هاتوون دەست بگرن بەسەر تیژەت و بازرگانیەکەتانە. ئەم کابراایاش کە ناوی ڕەمبەمەە؟ کراسەکەی خۆی لێراڕێنێ لێرەشعیدڕێنێ گوێچکە و لوتی وشترەکەی تقوي كيل خنجر كيل يا اخي انا بهر وسيله به بسريع خويا جاينا تشاري مكه كأجاتة مكه اللطيم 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 ها وراك افرياك وان وانتيات وان الله ينشيب وتشيب وجوابك ازناتوا بدوايا ارون حر اجوابك ازنات بوي اي ورد ورد يعني بين لاي برد لا بازار غوركي لا حجري اسماعيل كوب الله خلقاني خورش فرياي خوتان كون چی سروەت و سامانتان هەیە و داوتانە بەو چل بازرگانە بۆ ئەوەی کەسەتی پێوە بکەن محەممەد و یارانی خەریکە دەستی بەسراگرن؟ هیچیان بۆ دەڕاجێت؟ فریای خۆتان کەون، ئەلم کاتکە ئەم حاڵەتە باسەکا و هێرشێکی ئەاعلامی بە شێوازی بە شێوازێک کووشانی یاخۆی خۆناایی کردو و خۆش پرزە کردووە ئافبیێتی زۆربیان ئەچوڵێن ئەبووجهە هەل ە چریێتە پێشەوە. تاقاەن چی سرانی قڕش و گەورەکانە؟ یەکسەر جورە لە دەمارگیریان بۆ دوو سەبێ، ئەڵێن ئەبێ ئێستە بچین بە هەر وەسییلەیەگەیە دیفاعو لەو بازرگانیێمان بکەین یەکسەر بەڕێکەون کە بە ڕێەکەون خۆشەویستانم نزیکیتەمەند بۆ ڕۆشتنان لەم حاڵەتەیە مسلمانەکان تتەماند لە پێشە ئاماژەم پێدا کە س40 سەحی بوون ه و شیانمههااج بوون، مسلمانەکان تەنهاههشتیان پێ بووەه وشتر٢. بەڵام سەانی قوڕش زیاد لەه وشتریان پێ بووە هەد بۆ کاروانیەکەیانوەزائ. خۆیان ژمارییان هزار کەس بووەوەزیکە 200شان پێ بوو. هەتاکە لە ڕگاتی وردۆ خەرکە نزیک ئەبنەوە بەدرتەمان بەدر چنێک لە شاریمەدینەوە دوورە بە کاروانی ساررە. کیلومتر دوورە بە کاروانی ئەفنئ یاە بەڵێ س کیلتر دوورە یاعی تقریاً بەلایانی کەم و ئەگەل لەیانزەی ڕەمەزانیشەوە کەوتو بنەڕێ بۆ هەێ رممەزان گەشتێتەوە هەوڕۆژان پێچوە بە ڕێگەی ئەوان بە ڕێگەی وڵاخو و سرەردەمە500 یلومتر بووە هەوا لەگا بە پێغەمەری خواستە لە الله و عليه ووس لم ولهی کاروانەکەی ئەبووسفیان دەچوە لداسیان فلاتی کردو بلهم حوالج جواب پیغمبري خواص صلى الله عليه وسلم چکه مفرزي ور دور د انار کچي گور او سراني قريشه يا هرهميان خويان آماده کردو کوتون ترې بورو بروبو نووي جنگي کي قوت لګل ايويا تم انتي غمري خواص صلى الله عليه وسلم لقل اصحاب کرام بنيه شرنهات بوو جنگه قرصه بوو اوهات ربم كارواني بگرن حد يقل او مال سروتيك بزور ذا كراوة وري قرنوا خويان لا توقعي او جنكا قوريان بون بويا كان اصلا سلاحي قرشي انا قل خويان هنا ابو خواص صلى الله عليه وسلم وحي بويا أخوارا او ايه ثانيه انفال كباس خواسي جنبي بدر خوش كم انت تصورك كم درزك بخاينت بيغمري خواص صلى الله عليه وسلم لقل اصحابي كرامه دانيشه دا ئەزان بابەتی گەشتن بە کاروانەکەی ئەبوسان لە دەستیان دەرچووە. بەڵام وا سەەرانی قڕیش بە خۆیان وهزار کەسەوەوا بەرەو شاری مەدیینە و بۆ ئەو شوێنیان بۆ بەدر. ئەفرەرمێت حەزەکەم پرورااوێژێک بە ئێوە بکە. تاوان ئەم پررااوێژە بۆ چیی ئەەکە؟ سوور ئەزانە ڕوووبەروی جەنگێکی گەورە ئابێتەوە. ئێ ئەنفارەکان، لأبي مال نامي أخبيك مدو ما وعديان يا اللّه عليه وسلّم لدروي مكة دفاع لدروي شاري مدينة دفاع ليك أبو بكر الصديق الله سيعصىك عمري الخطاب الخطابة الله سيعصىك بيغمري خواس اللّه عليه وسلّم لا دروي مكة دفاع لا دروي شاري مدينة دفاع ليك أن أبو الله سيعصىك اللّه عليه وسلّم لام وایە بە قسە پیرۆزەکانت و نەزرە مبارەکە مبارەکانتە مەبەست ئێمەیە، واللهی ئەی پێغە مەریخوااست لە اللا ولی وەوسلم، ئێمە ئیمانمان بە تۆ هێناوە، بەدڵ ئیمانمان پێت هێناوە. واللهی لە ڕووەڕووبوونەوەکانە ئەبێ شێوازێک ئەنجامدەین کەمایەی ڕوسوری و دڵخۆشی تۆ بێ، خزمین ئەوالی ناماشیت. بە ئاارزی خۆت لە سروت و سامانی ئێمە چۆن بەکارهێنی بەکاری بێنە واللهی ئەوەی بۆ پەیامەکەی تۆ سەررفەکەین ئەوەمان پێخۆشتێت لەوەی کە لە ماڵەوە دامانەوە ب ماڵ و مناڵمان کۆمە لە قسەلم قسانە ئەک یەک گروتین بۆ ئەسحابی کرا ئەگەڕێتەوە پێغەمەری خواستە لە الله و ع عليهیوەوسم زۆر ئاسوددا ئەبێ بەوەی کە ئەم فارەکانیش ئەم عادەیان داوە و کە ئامادەی ڕوووب ڕوبونەوەی ئەم جگەن. ئەگەنە شوێنێک، في خواس صلى الله عليه وسلم اتر ايوه متابعيك متابعيكي كبكا بزاني اوانيك هاتون تمانيان لچ آستيكايا باور تانه بي دراسي سرچاو باور بكرا وكان كت سيدة كم لم هاتني سيصو شانز صحابيه يا سيصو چواردة صحابيه هشت منالي تيايا منال صلى الله عليه وسلم او بسر يعني هشت منال اجرته وثمانيه ان لدور باريس يانزا شانزا افرمي وتوانا ثانيه ابي بقرنوا كري عمر كري خطابي عبد الله كري عمر كري الله اصحابي كرام يك يا قلوانيك وزنا هني ودسكا بقريان اصلا هنديك جار لبشتي بيا وكان خويا شاريته بوي بيغمر خواص صلى الله عليه وسلم استي بينك عميري كري ابي وقاص براي سعدي كري ابي وقاص ثمانيه لنا وراسي بانزبو شانزاي في <applause> غماري خاص الله عليه وسلم فرمي وكو أود حوتيت ريش توجه باب ده سكابا قريان أي في غماري خاص الله عليه وسلم. والله بوها تم شهيد بكره من لو تمنيا أو إحساسيها به سوين تيم بجوري إخوة رسولنا زار تو خوا ممجر روا هذا بغريبي براكم لقل ما سعد من لقل ما خاص الله عليه وسلم سيرك دمشي سعدك أزانيك حزك أبد ريب يا سعد خويا جرتو افرمي والله الا رجات وانا يلقتني بعد نشتي نبو من لواني لغزاي بدرا كشهيده به ام عميره ل 8 بوشان زاي خواص صلى الله عليه وسلم ريز اباس بسته تمرين يا كان بك تدريبك افرمي ام جايك إيه اي رجمان كما وان رجيان زور شكل درسي دعته بوتان تن كم شون ازاني بيغمري خواص صلى الله عليه وسلم رجيان زوره تان باسەکە متابی شتێکەکە کا پێغمەری خواست لە الڵای وسلمم ئەنج ئازانانی ژماری کافرەکان چەنێکە. ئەفرەرمی ئێمە ئەبین بە دووڕی زی دوور و درێژ. هەندێکتان تیران بەدەستەوە بێ ڕەمەگەورەکە هەندێکتان تیر هاوێش بن بۆی کە ئەسپەکانیان هێرشەوە لە فللم ریساالی هەندێکیتان بینیوەتەمە لە ڕێکردنی فەفەکان هاوە بەسەریانە ئەگەڕێ پێەمەری خاست لەلااو وسلمم تیرێکی بەدەستەوە بێ وەکو دارێکی خۆمان بەست تیرەکە سەرەکەی تیژنییاەوە بەدەستوێتی کە بەسەر ناگەڕێتی پێغەمەری خواستە لە الله و عڵلی وسلم چ بۆ نوێژەکان چ بۆ جەنگەکانیش بەسرییان ناگەڕابدانە سەفەکان ڕێکن مععنەویاتیان چۆنە جۆرێک لە متابعی کردوون، یەک ک لە ئەصحابەکان کە ناوی سەوادی کوڕی غۆزەیەیە ئەوە بەڕێکی وەساوە کە پێغەمەری خوااستە لەوا لەسم ئەچێتە ئەووسلاکاتەوە سەرەکە هافتۆتە پێشەوە، ئەگەڕێتوە دووەڵێ سەوا ڕێک بەرەوە وپێک بە اچته اوثر پیغمبري خاصه اللهم جاريتوا سوات دسان او تو د سنگورګي با ته پښو ته پښو پیغمبري خاصه الله عليه وسلم بد داركي اوه په پالغي په ون الله سوات تم نو تي برو ردوا او اچته دعا او پیغمبري خاصه الله عليه وسلم اچته اوثر كلاك اتك سوات اوه وه سوات د بچي علي پیغمبري خاصه الله عليه وسلم الله احزاري ئازارم پێگەی ئەفرمتەواات فەرمانت بچیە ئەفرمای ئەی پێغمەری خواستر لەڵ لە سلم فەرمان چیە؟ خۆ ئامۆژگاریمان ناکەی چیتتان کرد وەک ئەبێ بۆ حکەساس وەرگینەوە؟مل خۆتە زانی قوپچەکەم کاوەوە کە دارەکەت کرد بێرەمە ئەبێتۆش ئێرەتم پیششان بیت دارەکەی لێبمەوە لەم مەرحالەیە کە مرحالەیەکی چەند قورسا پێ غەمەری خوااست لە الله و ع عليهلی ووسلم بەپەرۆشە بۆ ئەوی کە چەند عادلودادپەروەەرربێ. أصحابي كرام رنجي عن تيجا كي وختي أو أم بيها وحق الله كاتو صلى الله عليه وسلم بيا غماري صلى الله عليه وسلم اللي برشا يانا. يانا كراسك يا كاتو إيرت إري يا كاتو بشاني أصحابي كرام شايان ليه بي دارك جيات دسي أفرم دارك بكرو بس ما حق خوب كرو أوان زيك دارك بكره بس كي خواب صلى الله عليه وسلم دارك لبشتو فريا ودم صلى الله عليه وسلم فێ ماچیەکە؟ پێغەمەری خواست لەوا لە سمەفرەرمی ئەی سەوا. کی وختی ئەمەیە؟ حقی خۆتکاررەوەسەوادا فەرمەی پێغەمەری خاست لەڵ لەسلمم چون ڕێبە خۆمە حەق لە تۆکەمەوە ولهی ئەوەی کەوام کرد سینارریەیەک بۆ خۆم ڕێکم خست بەس بوو ئەوایی بە هەروە سیلەیەک هەیە پێستم بەر پێستی تۆپ بکەوێ چکە خۆتە زانی ڕوووب و جەنگگەبینەوە کە یەقینەن مردنمە مردنی تتیایە. بو حازم کر اخر قناغي تمنو جانم برکوتنی جستې من به بجستې تو ای پیغام لري خواص الله عليه وسلم اصحابي کرام ابو شوازه به پروشبون بو پيامکې پیغام لري خواو بو دفاع کړل له پيامې خوشبستانم لدرس د هاتو پیغام لري خواص الله عليه وسلم اتربه ور دي متابعيه او که دانه کافرکان شماليان چنده چیان پیه لکوي لاي و ابیتر پیغمبری خواصل الله علیه و وسلم ش شوینه گهلب جری بو جانګه کا باشه ور دور دو و برو سیانزوچ ور دو پانزو رمضان نزی قبینو هشتانه گشتونه ت بدر چوکا جانګه له حوی رمضانارو ادا لکومله شوین لا ادن لو شوین انشا شویان بس رادت وک شویش ان بس رایت هاندی جربارالی جبار ول قران ش امشه بن بارانه درا تفصیلاتو ورذكاری جنگی بدر باذن خواجان هلا کریم مدرس اذا هاتو که به وردی باسه کی ام جنگه اکین حزه کم یکشتان پیبلم پیغمبر خواص الله علیه وسلم لطواوی او غزه او جنگانیا بشداربو بوتي ابي بجنگی بدر بوتره یوم الفرقان روجی فرقان روجی جاب نويه حق وباطل نمایان بونی راستیا کان بر طشتان نويه سرانی کفر کفر گەورەبوونی دەوڵەتی ئیسلامی و پێگەشتی باننگوازی ئسلامی هەموو ئەمان ئیشاللهە هەڵە گریم و دەسی داهاتوو خوای گیان بۆ خاری ناوە جوانەکانت و اسمی عظەمت گروتینمان پێ بدەخشی هەمیشە و هەموو کات ئاوا سوور بین و بە پەرۆژ بین بۆ شارەزابوون لە ژیانامی پێغم مەەکەت سەلڵ عی وەوسلم خی گیان سفرازی سارەی مەشەرمانکەی خواه جان دلو درون من لآست يكترى پا توا همو لایکتان خواه جان عقبت خیرتان که لدرد و بلای دنیای بتان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته